ئیمۆجی جۆرە و جۆرمان زۆرە کە ڕۆژانە بەکاریان هێنین لە سۆشیال میدیا یاخود کە چاتەکەین قسەکەین لەگەڵ کەسێکە. ئەجا ئێستا منش کۆمەڵی ئیمۆجی زۆرم لە بەردەسایە. هەوڵ ئێم تەقلیددام بکەم و پێتان بڵم کە من ئەم ئیمۆجیانە بۆچی بەکاریان هێنم. ئێستا بزانین ئەم ئیمۆجیانەی کە لە بەردەستی منایە ئەمەیان لەواچێ ئەها مەعیدۆشتی تێکچوێ بۆ نمونە من لە خۆشتامە. ئاویلی مۆشتە خۆم وانە تێکە چمویترها خەریکە دڵۆ ڕێخۆڵە هەموو شتێکێتە دەرەوە. ئەم ئیمۆجییان زۆر خۆشە ها یەکێک زۆر قسە بووەکەیان زۆر چەنە بازە ئیتر تۆ تااقەت نییە جوای بێتەوە کە لەم ئیمۆجی بۆ نێری ئەمەی خەوەکە ئەوەی زیێتەکانە لێرەوەی ئاوە ئیتر یانی بێدەنگ بەە مەڵی لەگەڵ ما. ئەمەیان دەمی لیشی کردو بۆ نونە خواردنیی خۆشەبینی یاخود ئەها لە قەیران وشتین بۆ منە مەعژێرانە. ئاڵ یاتۆمانە بۆ پارەت دەمەلیشی کردووە. ئەمە بۆ یشەکەەکە ئەر تقریمان لەوەی خەوەکاتی یان زۆر چەنە بازێ ئەڵی دەمەداخە بۆ دڵە دانی ئەمە دڵیشاوە ئەمە دڵەکە بوو بە دوو لەەوە پارچە پارچە بووە. ئەمە زیاتر بۆوانە هاوانی عاشق ئەمە شیان مەمونەکەی بۆ منە یەکێک یەت برادێکتە زەمی برادێک تری وەگایی تۆش خۆ زۆر بە شەری دانی توانە ئەمەی بۆ نێری ئەمە نازان چی ئەمە دووکەڵە چ ئەمە نازان بەس ئەهان لە شوێنە بکەیت خواردن نازان بۆ چی ڕەشە باو ئەوشتانەیە بۆ شتی غازی بەکارێت ئامە حەبەساوە بە شتێک مایکات ئەمە بۆ ڕۆژەکە خۆڵ بارێ دەماوەکەی بست نازەمەر بۆ بەکاری یا لە خسخانەیە شتێکی نەخۆش بیت. ئەمە تووڕەیە بەڵام لە هەمان کادا کە تووڕێ پۆزیشی لیاوە. ئەمە دڵەکە بۆ بەسێ چوار پاچمە هەمە هەویێرانە ئەمە دڵی شێم ئەمە لە کاتێکا کە زۆر ین بیت زۆر دڵ دڵ لێبان ئەمە وەزحەکە دەبووم. شتێکە بەدڵنی یا کەسێکە بەدڵنی یان لە مەجلیسێکەکەی دانەی گێت لە خۆت دەموچاو تێکە چاوەلی و ئێستا حالن دەموچاوی خۆم زۆر گەرمامە پێویستم بە ئیمۆجیەکی گەرمایە بەس نازانم چۆن ینی ئیمۆجیی وای ئاوای کردێ لە کلاسەکەیان ئیمۆجیەکە ئاوای کردی.